ئێمە چین ئێمە وەکو ئەستێرە بووین هاتین هیچی ڕووناچی ئازادی و ڕێبواری ڕێگەی خەباتین ئێمە لوتکە بەرزەکانی چیا و بیر و بڕوای خەباجێر و نێرگزی تەختایی وڵاتین ئێمە داری دەستی پیری لادێکانین ئێمە پڵنجی چنگ بەخوێن و نعرەتەی شێری مەیدانین ئێمە هاتین وڵات چۆڵ بوو تاکە دەنگ کە گوێمان لێبوو تەنها دەنجی کوندە بەبۆ بوو ئێمە هاتین فێرکرا بوون سەر لووتکەکان داگیرسێنین لاوانی وڵاتێکی مردوو لە خەوی ترس هەڵسێنین ئێمە هاتین لادێکانمان چەقەڵ و گورجی تیا بوو ناوی پیرۆزی کوردستان لە زڵکاوێکدا نێژرا بوو ئێمە کوڕی تنگانەین و ئاگری نەورۆزمان کردەوە لە شەوە زەنگە ئێمە هاتین شۆڕشمان نوێ کردەوە شەهیدانمان شاهیدن ئێمە شین و لەکوێ هاتوین لە پێناوی ئازادی و کورد و کوردستاندا مردوین لە سەنگەری خەباتدا ئێمە قەت لەسەر چۆک نەکوژراوین هەر بە پێوە شەهید بووین و بەبێ کفن نێژراوین دەست و گوڵی سووری ئێمە لە ناو ئاڵای سەوزمانە ئێمە هەڵقوڵاوی گەلین گەل هێز و پشتیوانمانە ئێمە داربەڕووی بناری چیاین ڕەگمان تا قوڵایی ئاو چووە بەفری سپی لوتکەین کانی ئێمە وشک نەبووە هەڤاڵ و سەرکردەی ئێمە هەڤاڵێکی جەوهەردار و شیر حەڵاڵە هەموو کەسێ ئەوە ناسێ ئەوی شەڤاڵ مام جەلالە ئەوی شەڤاڵ مام جەلالە